لە نێو بارگای کۆمەڵەی شۆڕشگەڕی زەحمەتکێشانی کوردستانی ئێراندا یادی 8 مارس کرایەوە. ئەم ژنانە دەیانەوێت لاپاڵ خەباتی چەکداریاندا یادەکەش لەبیر نەکەن، چونکە بڕوایان وایە ژنی ئازاد دەتوانێت مافەکانی خۆی بەدەست بهێنێت. بە پانتایی کوردستانی ڕۆژهەڵات ئێمە تراکت و ڕاگەیاندنی تایبەت بە کۆمەڵی ژنانی ڕۆژهەڵات و کۆمەڵە بڵاو کراوەتەوە کۆمەڵێک ژنی چالاک لە نێو کوردستانی ڕۆژهەڵات بە گرتنی سەمینار و کۆنفرانسی گەورە و چکۆلە لە نێو شار و شەقامەکانی کوردستاندا ڕێزیان لە یادی 8 مارس کرد. پەیامم بۆ ژنانی کوردستانی ڕۆژهەڵات ئەوەیە کە لەسەر حەق و داوا مافی خۆیان و جواب بێن بە ڕێکخراوەکانی ڕێکخراوە مەدەنیەکان ڕێکخراوی ژنان پەیوەست بن. پیاوانیش لاپاڵ ژناندا بەشداری یادەکەیان کرد با ئامانجی پیشاندانی یەکسانی ژن و پیاو لە مافەکانیاندا. هەر بۆیە لە نێو ئەم حیزبەدا بەشێک لە کادر و پێشمەرگەکانیان ئەو ژنانن کە لە ڕۆژهەڵاتی کوردستانەوە بۆ خەباتی چەکداری هاتوونەتە باشووری کوردستان. ژنانی ڕۆژهەڵاتی کوردستان لە دێرین ساڵەوە تێکۆشاون و ئەم پەیامانەیان پێگەیوە و ئەوانن زۆرتر ئێستا پەیام بە ئێمە ئەدەن، ئەوانن ئێستا لە مەیدانی خەباتان ڕاستە بە شێوەی نهێنی ئێستاییکەن، بەڵام کاتێ شێوەی چەکدارانە بوو بەشدار بوون، کاتێ شێوەی تەزاهورات بوو بەشدار بوون. ساڵانە لە جیهاندا لە ڕۆژی 8 مارسدا ژنان بۆ داواکردنی مافەکانیان چەند چالاکیەک ئەنجام دەدەن، بەڵام لە ئێران و ڕۆژهەڵاتی کوردستاندا هیچ جۆرە چالاکیەک بە شێوەی فەرمی بەڕێوە ناچێت. کۆماری ئیسلامی ئێران مۆڵەتی چالاکی لەو چەشنا بە هیچ کام لە ڕێکخراوەکانی ژنانی نێوخۆی وڵاتەکەی نادات. بەشێک لە ژنان پێیان وایە ڕۆژی 8 مارس ڕۆژی هاتنادەنجی ئەوانە، بۆیە لەو یادەدا زۆرترین ئازارەکانیان باز دەکەن. هەر بۆیە ئەم ژنانی لێرە دانیشتون دەیانەوێت لێرەوە پەیامەکانی ئازاری ژنانی ڕۆژهەڵاتی کوردستان پیشانی جیهان بدەن. چۆمان محمود، ڕوودا و زڕگوێز.